لە پێناو ڕێکخستنەوەی حکوومەتی خۆجێی لە کەرکووک گفت و گۆدانستانی نێوان پێکاتەکان لە پەرستگای کەرکوک درێژەی هەیە. ئەندامێکی لیستی برایەتی کەرکوک ڕایدەگەیەنێت مەرجی کورد بۆ دانوستان لەگەڵ لایەنەکانی تر لەبەر چاوگرتنی ئەنجامی هەڵبژاردنەکانە لە کەرکوک. ئێمە دانشتمان کردووە و مناسبەکانمان کردێتە پاکێجێک یان دوو پاکێج بە گوێرەی حەجم و تەوازن بەواتای هەر کەسە حەجمی خۆی تەرجەمەی سوورە هاتووە لە بەغاوە ئەڵێم بتەوازیە نەک و متەساویە. ئێمە لە ١٥٠ وە بەردەوامیشن و ئەو ڕوەختەش ڕۆیشتکەوە پێمان بڵێن ئێوە ٣٢ قەنەعەتمان پێی نییە لە بەرەوەی ئەکام هەڵبژاردنی و ساڵانە ئەبینن بە ئێمە قەنەعەتمان پێێتی یەکێک لە هەڵبژاردنەکان اختیارکەین بزانە کێ زۆرینەیە بە گوێرەوە تەعاملەکەن. یانیش ئەوەی بریمەر کاتی بریمەر داینا لە ١٤٥ بۆ سەرەوە بۆ کورد بوو، ١٨ بۆ ترکمان بوو، ٢٢ بۆ عەرەب بوو. نوێنەرانی عەرەب و ترکمانیش لە ئەنجومەنی پارێزگا جەخ لە سەدا ڕشتنەوەی حکومەتی خۆجێی کەرکووک لەسەر بنەمای تەوافق دەکەنەوە و ناشی شارنەوە کە پۆستی پارێزگاری کەرکووک پشتی کوردە. ئێستا لە کەرکوک ئەگەر پرسیارەکەی عەدالەت هەیە ئەلێم نا عەدالەت نییە. چۆن عەدالەت نییە؟ لأنه وەختی ریژیمی باعس خۆ زۆربەی مەسوولەکان لە برا عەرەبەکان بوون. دوای روخان برا کوردەکان لە ١٨٠ تەمەددودیان کرد. ئێستا برا عەرەبەکان جارێتر گەڕان عینەن بە یەک ساڵ کاری ١٠ ساڵ کردویانە ئێستا. وەڵای مەفرۆز لە ١٣٢ زۆر نسبەیەکی معقولە، تەقسیم عادلە. برا کوردەکان رازینین ئەلێن نا ئێمە پەنجا لە ١٠٠ گەرەکمانە، لێنە و لە ئینتخاب شش مەقعد لە ١٢ یعنی پەنجا لە ١٠٠. نەحن عەملنە من ٢٠٠٥. ئێمە لە ساڵی ٢٠٠٥ کار دەکەین. لەو کاتەوە تا ئێستا کارەکان لە کەرکووک بە شێوەی تەوافقی بەڕێوەچووە. لە ئێستادا برایانی کورد داوا دەکەن پۆستەکانی کەرکووک بە شێوەیەک دابەش بکرێ کە لە ١٥٠ بۆ کورد بێت بە پێی ئەنجامانی لە هەڵبژاردنی پەرلەمانی عێراق بەدەستیان هێناوە. وەکو لایەنی عەرەبی پیمان باشە پۆستەکان بە یەکسانی لە نێوان سێ پێکاتە سەرەکیەکەدا دابەش بکرێت. کوردیش کە پێشتر پارێزگاری بەدەستەوە بووە ئەو پۆستە بەدەست بهێنێتەوە. ٢٠٠٠ بە پێویستی دەزانین ئەم لایەنە بەجێ بهێڵین بۆ گفتوگۆ و دانوستانەکان کە لە بەغدا بەردەوامن. بە پێی زانیاریەکانی کورسات نیوز سەرباری بوونی ئەجێندای ئەقلیمی و ئەجێندای ناوخۆی عێراقی کوردستانیش بۆ تێکدانی پرۆسەکە لایەنەکانی کەرکووک بەردەوامن لە دیالۆگ بۆ ڕێکخستنەوەی پۆستە ئیداریەکان لە پەرستگای کەرکووک. بە پێی زانیاریەکانی کورسات نیوزیش خاڵی هاوبەش لە نێوان هەموو پێکاتەکان دروست بووە. عومەر غەریب، کورسات نیوز، کەرکووک.